لە قەڵای شێروانە ئاگری نەورۆز کرایەوە. ئەمڕۆ بەبێ ئەوەی هیچ ئاهەنگێکی فەرمی لە قەزای کەلار ئەنجام بدرێت، ئاگری نەورۆز کرایەوە. دیارە ئەمساڵ جیاوازە ساڵانی دیکە، هیچ ئاهەنگێکی فەرمی ئەنجام نەدرا، بەڵام وەکو لە دیمەنەکانی بینن خەڵکێکی زۆر هاتوونەتە سەر قەڵای شێروانە بۆ بینینی دیمەنی ئاگری نەورۆز کە کەمێک پێش ئێستا لەسەر قەڵای شێروانە کرایەوە. ئەمساڵ هیچ ئاهەنگ و گۆرانی و هەڵپەرکەیەک ئەنجام نادرێت لەسەر قەڵای شێروانە بە هۆکاری ئەو جەنگەی کە لە ناوچەکەدا هەیە، ئاهەنگگێڕان ڕاگیرا. منە ڕۆمە لای یەکێک لەو خێزانانە کە ئەمڕۆ هاتوونەتە ئێرە. مامۆساگیان سڵاو لێ بێ، جەژنیشتان پیرۆز بێ. سبینێ یەکەم ڕۆژی نەورۆزە، بڕیارتان داوە بڕۆنە دەرەوە؟ وڵی هەر پێش جەژن ئەو وینەمان هەبوو کە بە 12 خێزانێکین، ویستمان بچینە دەرەوە، بەڵام بە گوێری ئەوەی کەش و هەوا بێت، ئەگە باران بێت ناڕۆین، ئەگەر بارانش نەبێت تۆزە پرزە بارانش بێت دەرەچین. یعنی نیەتان لێ ناوە؟ نیەتمان لێ ناوە، هەموو شتێکشمان حازرە، گۆشتەکەشمان کردووە. لەشتان ساغ بێت. مامۆستا چیتان ئامادە کردووە گەر سبەینێ بڕۆنە دەرەوە، بەنیازی چین؟ بەڵێ، سەرەتا جەژنی ڕەمەزان و جەژنی نەورۆزیش پیرۆز بێ لە هەموو گەلی کورد و تایبەتی لە گەرمیانی خۆشەویست. شتەکانمان هەمووی ئامادەیە، تەنها ئەوەیە چاوەڕێ کەش و هەوا ئەکەین. ئەگەر کەش و هەواکە خۆش بوو، باران نەبوو، ئەوە بە تەئکید ئینشاءڵڵا مقەدەر نەبێ ڕۆینە دەرەوە. چیت ئامادە کردووە بۆ سبەینێ؟ وەڵاهی بەنیازی برشاوین. شتی برشاو، لەبەرەوەی چەندێکە مانگی ڕەمەزان هەمووی ئەها خواردن ئامادە بکە، ئەوانە ئێمە ماندوو بووین، ئەم جارە سرەی پیاوەکانە. سەیرانە خۆی هەر کەباب و تکە و ئەمانە و ماسی ئەم شتانە، ئەمە ڕاستیت ئیشی پیا. ئەمجا تۆ کوڕێ پەرە داوە بە کراس، ئەوانەی خیتە بەر ئاگر، کراسەکە ئێستا دووبارە خۆت پێ هەر زەرەرە. ڕاستیەکەی دەرچوون بۆ باری دەرونی مرۆڤ، بۆ دڵکرانەوە، بۆ ڕەوانەوەی خەمەکان، ئەمە لە گشتی میتر لە خواردنەکە. باوەڕ بکە دروستکردنی خواردنەکە، چۆنێتی چوون و هاتن و ماجەرای ئەو ئاینە کە ئەچیت، ئەو سەیرانە کە ئەچیت، زۆر لەوە مهمترە خواردنەکە. خواردنەکە تەنها تێرت خوارد، تر دوایەوە بەسە، ئەیتر جەمعی دانیشیت و ئەوانە. نیازتان هەیە بڕۆنە چ شوێنێک ئەگەر بڕۆن؟ وەڵڵاهی تا سەوزتر بێ. ئێمە خۆت زانی کەلار قەرەداغمان هەیە، بڕێن بەرەو ژوور بڕۆین و بەدەستڕاستیشە بۆ بەوە یا سەرتەکیسە خۆشترە، چاوە بۆرە و چاوە بازە و قەڵخانە و ئەو شتانە زۆرە قنگر و گیاباریەکان. گیاباریەکان و هەریسەوە بێڵەکانە و ئەوانەمانە حاضر کردووە لەگەڵ غەزورمە. ئەڵێ بەخۆم بچن، ئێوەش ساغ. دەی لەشتان ساغ بێ، ئینشەڵڵا سبەینێ جەوێکی خۆش وەرەگرن. دەستان خۆش بێ، زۆر سوپاس.